یەکێتی نیشتیمانی کوردستان محورەکان یەکێتی بەردەوامن لە بەسەرکردنەوەی هاوڵاتیان و چین و توێژجێیەکانی کەرکووک و داوایان لێدەکەن بۆ مسۆگەرکردنی مافەکانیان دەنگ بە لیستی یەکێتی بدەن و کاندیداکانی سەربەخەن بۆ ئەنجومەنی ونەنران و کاندیدانی لیستەکەش لەگەڵ ڕوونکردنەوەی کارنامەی لیستەکە بۆ هاوڵاتیان هاوکات ڕایەگەیەنن ئەگەر سەرکەوتن بەدەستبێنن بۆ پەرلەمانی عێراق ئەوا دەبنە داکۆچکاری سەرسەختی مافی کەرکووکیەکان. لا تواتوی بانگشای هەڵبژاردن و پشتیوانی کردن لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و بە ئامادەبوونی محەممەد عوسمان کاندیدی ژمارە سێی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە هاوڵاتیانی گەڕەکی پەنجە عەلی شاری کەرکووک ئاهەنگ ئەکساس کرا. لەو ئاهەنگەدا باس لە پرۆسەی دیموکراسی و گرنگی هەڵبژاردن کرا و داوا لە هاوڵاتیان کرا بەپەرۆشەوە بەشداری هەڵبژاردنەکان بکەن و ڕێبازی شەهیدان لە ڕێگای دەنگدانەوە درێژە پێبدەن. لە ناوچی دیکەوە محەممەد عوسمان عەزیز کاندیدی ژمارە سێی لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی گەڕەکی ئەسرە و مەفقودینی کرد و لەگەڵ هاوڵاتیانی کاکەیە کۆبۆ و جۆبیستی خواست و داواکاری هاوڵاتیان بوو. هەر وەک ئامانج و کارنامەی لیستی 266 یەکێتی و کاندیداکانی ڕوونکردەوە ئاماژەی بۆ کرد وەک چۆن لە ڕابردووە خزمەت بە سەرجەم پێکهاتەکان کردووە. بەو شێوەیە باشتریش بەردەوام دەبێت. هەر لەو چوارچێوەیەدا چەند ماڵێکی لە گەڕەکی بارودخانە بەسەرکردەوە و داوای لێکردن پشتیوانی لیستی 266 و کاندیداکان بکەن. ئامادەی خۆیان نیشاندا بۆ سەرخستنی ئەو لیستە سەوزە یەکێتی. لە محوری چواری واستیش بە ئامادەبوونی هوشیار عەبدوڕەحمان پێشوازی کرا لە ژمارەیەک لە هاوڵاتیانی کەرکووک کە لە سەرجەم چین و توێژەکان پێکهاتبوون. لە دیدارێکدا باز دا گرنگی هەڵبژاردن و ڕۆڵی هاوڵاتیان کرا لە پرۆسەی دیموکراسی. هەر وەک داوایان لێکرا پشتیوانی لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی بکەن. لە بەرامبەردا هاوڵاتیان دووپاتیان کردەوە کە دەنگیان بۆ لە چەسەوزەکەی مامەیە چونکە بە پارێزەری مافی هەمووان دەزانن. لە لایکی دیکەوە لێبسراوی محوری چواری واستی پێشوازی کرد لە ژمارەیەکی کەسایەتی برایانی عەرەب و دانیشتوانی حەویجا کە مەبەستی پشتیوانیکردن لە لیستی 266 یەکێتی سەردانی بارەگای محوریان کردبوو. میوانەکان دووپاتیان کردەوە لەبەر ئەوەی لیستی 266 برایەتی و پێکەوە ژیانی کردوێتە دروشم دەنگمان بۆ ئەو لیستە دەبێت. لە ناوچی دیکەوە بەشی گەنجانی مەڵبەندی دوو لە دوو هەڵمەتی جادا لاگەڕەکانی ڕەحیماوە و ڕێگای بەغدا لەگەڵ دابەشکردنی ڕێنمایی هەڵبژاردن و چۆنێتی دەنگدان گوڵیان بەسەر هاوڵاتیان و کاسبکاران و شوفێراندا دابەشکرد. لە بەرامبەردا هاوڵاتیان خۆشحاڵی خۆیان نیشاندا کە گەنجانی یەکێتی بۆ شێوەیە شارستانیانە بانگەشەی هەڵبژاردن دەکەن و پشتیوانی بۆ لیستە سەوزەکەیان کۆدەکەنەوە. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک.